زۆر سوپاس، هیوای لەشساغی و سەرکەوتنیان بۆ دەخوازین. وتەی کارگێڕی قوتابخانەی کلێڤەر لەلایەن مامۆستا ڕێبوار پێشکەش دەکرێ با بفەرموێ. بە ناوی خوا و بە ناوی کارگێڕی و ستافی سەرپەرشتیکردنی قوتابخانەی کلێڤەری ناحکومی بەخێرهاتنی قوتابیە جوانەکان بەخێرهاتنی دایکان و باوکانی بەڕێز دەکەین بەخێربێن سەرچاوانمان سوپاستان دەکەین کە بەو گەرم و گوڕیە بەشداریتان کرد لەم ئاهەنگە جارێکتر زۆر سوپاس بەڕێزان دیارە ئامانجی ئێمە لەم ئاهەنگە خنجیلە و جوانەیەدا ئەوەیە کە ڕابردووی خۆمان، ڕابردووی گەلەکەمان، یادە و بۆنەکانمان، سەرکەوتنەکانمان لەم مانگەدا کە مانگی نەورۆزە بە قوتابیە چاوجوانەکانمان بناسێنین و نەوەی داهاتوومان ئاشنا کەین بەو هەموو ڕابردووە جوانەی باب و باپیرانمان تۆماریان کردووە لە مێژوودا و دڵنیاتان دەکەین تا کلێڤەر مابێ هەنگاوەکانی سەرکەوتن لە سەر سێ بواری پەروەردە و فێرکردن و پێشکەوتن بەردەوام دەبێت، دەبینە هۆکارێک بۆ دڵخۆشکردنی قوتابیانمان و سەرکەوتنی زیاتر بۆ قوتابیانمان. زۆر سوپاس بەخێربێن سەرچاوان.